سلاوتان لبيا لمسون فيديو هو لدين باسي برنامج وورد كين او بابا تانيكا جرينجن لناو برنامج وورد ليري بغشتي بسرو بابا تانا دا تسموكا جرينجن لناو برنامج وورد تو انا سوري لبيبين بالنسبة لبرنامج وورد سرطة بيست لناو كمبيوتر كتا برنامج مايكروسوفت اوفيس ما دا بزاند بي يعني باكيج يعني سوفت وير اوفيس ما نبي دا بزاند بي كاتيك اوفيس دا بزاني وورد اكسل اكسس و كومله بروجرامي تري لغال دا بزي يعني خود باوربوينت لا فيديو كان يترباس يوم كر كتشون باوربوينت بكار بيرين لم فيديو باس يو دكين كتشون برنامج وورد بكار بيرين ايشي برنامج وورد شيه دروس كرين ريبورتا نوسين كتابة روجنامه ايتر ديزاين كردني هر شتيك كتو تويد كمعمولة لغال تيكس بيت ايتر ريبورتا يعني بحثة كتا يعني كتابة كتا روزنامەیەک یان گۆڤارێکە هەر شتێک دەتەوێت دیزانی بکەیت کەواتە ئێمە هەر کاتی پێویستمان بە بەرنامەی نووسین بوو یان شتێکمان نووسیت ئیتر ریپۆرتێکە یان هەر شتێکە ئیتر لە ڕێگەی بەرنامەی وۆردەوە ئێمە کارەکانمان دەکەین بەنسبەت بەرنامەی وۆرد پێویستە لەناو کۆمپیوتەرەکەت ئەگەر لەسەر دێسکتۆپ ئایکۆنەکەی نییە پێویستە لە بەشی ستارت بگەڕی بەدوای بەرنامەکە لێرە نووسرا بەرنامەی وۆرد واتە مانەی وایە ئەم بەرنامەی لەناو کۆمپیوتەرەکەی من دابەزیوە یان توانی سێرچی بۆ بکەی لە ناو سیستەمەکە بنووسە بەرنامەی وێرد ئیتر کلیکی لەسەر بە بەرنامەکە دەکرێتەوە ئەو ڤێرژنی کە من بەکاری دێنم بریتیە لە 2019 ئیتر فەرق ناکە بۆ ڤێرژنەکانی تری جیاوازیەکی ئۆتۆ نییە ئیتر کلیکەکەی لە سەرەتای ئەڵی بلانک پیج واتە چی یان بلانک دۆکیومنت واتە دروستکردنی پەڕەیەکی بەتاڵ کلیکی لەسەر دەکەیت ئەمە بەرنامەی واجهه برنامه ورده که ایتر لیر کومل طول مانه ایتر با پی ام طولانه ایشکن دا بش با بسر چند لیسته با نمونه لیستی هوم مانه که تایبه تا با دستکاری کردنی فونت و ایتالیک و او ستایلانه که ایمه لگل تکست های گونجینی ایتر فونت ها سایزه که ایتی یا رنگه که ایتی یان پاراگراف ها بانو لیر بشی پاراگراف مانه توانیم چون وابکین پاراگرافەکان مان ڕێخین ئیتر بابەتانە وردە وردە لەگەڵ پاراگرافەکانە باسی دەکەم اینجا لە بەشی ئینسرت بەشی زیادکردن مانەیە واتە ئەگەر تۆ بتەوێت کۆمپۆنێنتێک ئۆبجێکتێک بخەیتە سەر بەرنامەی وۆرد ئیتر وەکو کەڤەری پەیج سەرەتا بۆنمە کەڤەری پەیج مانەیە توانی لێرە کۆمەڵێک کەڤەردانی بۆ پەیجەکانمان ئیتر بلانک پەیج مانەیە واتە هەر کاتێک کلیکم کرد لە بلانک پەیج ئەوە پەیجی تازە بۆ دروستەکە یان کلیک لە تیبل دەکەیت دەتوانی چەند تیبڵی دروست کەیت لەناو بەرنامەی وۆرد یان وێنە بهێنی یان شکڵ و شێوە بهێنی ئایکۆن بهێنی یان تەنی 3D بهێنیت ئیتر ئەم بابەتانە هەیە بە پێی جۆری ڤێرژنەکانی ویندۆز بە باوەڵێن ساڵانە ئەپدەیت دەکرێ ئەم تۆڵانە ئەمە بە گشتی بەرنامەی وەر لەمانە پێکاتو اینجا درەوینمان هەیە کە زیاتر لە 2019 ئیزافە کراوە اینجا دیزاینمان هەیە بەشی لە یاوتمان هەیە ریفرێنس ئەمانە یەک یەکەوانی کە گرنگە وردە وردە باسی یەکەین لە ڤیدیۆکانی داهاتوو ئەوەی کە گرنگە لێرەدا ئەوەیە کە ئێمە کاتێک دێنی ناو بەرنامەی وۆرد چی گرنگە یان یەکەم ئیش چییە لە ناو بەرنامەی وۆردە کە ئێمە پێویستە بیگرینە بەر یەکەم شت تۆ هەر کاتێک هاتیتە ناو بەرنامەی وۆرد دەبێت قەرار دێ ئایا تۆ دەبێت چی بکەیت ئیشەکەت بۆ چ مەبەستێکات ئایا سایزی پەیجەکەت چەندێکە یان چەند پەیجت هەیە کەواتە یەکەم جار پێویستە قەرار بدەی ئایا تۆ دەوێت دیزانی چ شتێک بکەیت ئایا ریپۆرتە بەحسەکەتە کتێبێکە گۆڤارێکە چییە بۆنە من لێرە دەبێت قەرار دەم ئایا ئەو پەڕەی کە من یان نووسینی تیا دەنووسم ئایاش ئاراستەکەی چۆنە یان سایزەکەی چۆنە کەواتە یەکەم شت وا باشە لەناو بەرنامەی وۆردە بچیتە بەشی لێی ئاوت بەشی لێی ئاوت مانەیە بەشی لێی ئاوت ئەتوانین وا بکەین پێیجەکانمان ڕێخێن یەکەم جار مارجینمان هەیە مارجین چییە واتە دانانی سپەیس بۆ نمونە ئەم پەیجە کاتێک کە کلیکی لەسەر دەکەم ڕاستەوخۆ لێرەوە دەست پێ دەکە واتە بۆشاییەکی زۆر هەیە لێرەوە لە کارسەرەکەەوە هەتاوەکو ئێرە بەشی لێفت ئەبینین سپەیسێکە ئەم سپەیسانەی ئێرە پێی دەوترێ مارجین واتە سپەیس لە چوارچێوەی پەڕەکەمان ئەوە پێی دەڵێن مارجین کاتێک کلیکی لەسەر دەکەین کۆمەڵێک با بڵێین سپەیسی دیاریکراو حازر کراوە پێشتر بۆ نمونە لێرە دەڵێت بەشی نۆرمال ئەوەیە کە لە بەشی سەرەوە 1 سانتیم یان لە بەشی خوارەوە 1 سانتیم
ئیتر بۆ هەموو لاکانی تر بۆ لفت و رایت یان بۆ سەر و خوار و 1 سانتیمی داناوە، یعنی چی؟ کاتێک کلیک دەکەم لەمە، ئەوە ڕەبای دیفۆڵت 1 سانتیم لە لفت، 1 سانتیم لە بەشی سەرەوە، 1 سانتیم لە بەشی رایتەوە جێدێڵێت، بۆ کۆمەی کە دەیبینین لێرە بەشێک بە 1 سانتیمی جێشتەوە. بەڵام ئەگەر بمانەوێت خۆمان دەستکاری کەین، خۆم دیاری کەم، بڵێم لێرەیە ئەم بۆشایە چەند بێت، کلیک دەکەی لە مارجین، اینجا کلیک دەکەی لە بەشی کەستم مارجین، یعنی چی؟ واتە دەستکاریکردنی بۆشایی ئارەزوومەندانە، کلیکی لەسەر بکە، ئەمە دەکرێتەوە. ئیتر بەشی مارجین مانێ، ئەم بەشی مارجینە چییە؟ ئەوەیە کە تو خۆت دیاری دەکەی سپەیسەکە چەند بێ. بۆ لێرە ئەگەر بڵێم 0.2 لە بەشی سەرەوە، ئەبینین لێرە گۆڕانکاریەکە دەبینین، تێکستەکە زیاتر دەچێتە بەشی سەرەوە. یان بۆ بەشی خوارەوە بە هەمان شێوە ئەڵێین 0.2 بێ و بەشی لێفت 0.2 بێ، وەک دەبینین لێرە گۆڕانکاریەکان دەبینین. یان بەشی رایت 0.2 بێ. ئەم بەشەی کە نووسراوە گەتەر، ئەم گەتەرە چییە؟ ئەوەیە کە ئێمە ئەو شوێنەی کە ئێمە دەرزی لێ دەدەین لە ناوان پارەکانمان بۆ نەکتێبێکە شتێکە، ئەو شوێنەی کە بۆشایەك جێدێڵین بۆ شوێنی چەسپەکە، ئەوە پێی دەوترێت گەتەر. بۆ نمونەگە لێرە ئێمە ئیزافەکەم زیادی کەم، دەبینین لێرەیە گەتەرێک دەردەکەوێت، واتە ئەم بۆشایەك دەردەکەوێت بۆ ئەوەی شوێنی چەسپەکە یان شوێنی لکاندنی پێیجەکان بە یەکتریەوە تربێت بۆشایەك جێبێڵم پێڵێن گەتر. ئەگە پۆزیشنەکەشی بگۆری بۆ نایە کەوتوتە لای لێفتەوە یان ڕایتەوە، بۆ نمەڵێم لە بەشی تۆپایە، بۆ نمە زیاتر لە دەفتەری نۆتە هەیە، یان لە بەشی ڕایتەیە بۆ شێوازە. ئیتر ئەمان ناتوانین دەستکاری کەین. لێرەش بەشی ئۆرێنتیشن مانێ، واتە ئاراستەی، ئایا پەیجەکە لە بواری ستونیە یان ئاسۆییە؟ بۆ نەگە بڵین لاندسکەیپ، ئەوە پەیجەکە دەکەوێتە حاڵەتی با بڵین ئاسۆیی یاخود بواری ستونی. ئیتر لێرە ئەگەرم گەتەرە توانیم بکەین بە سفر بۆی لە هەر چوار لاکەوە وەکو یەک بێ، کلیک دەکەی لە ئۆکەی. کاتی کلیکی کرد لە ئۆکەی، دەبینین ئەم جارە کارسەرەکە لەم گۆشەیەوە دەست پێ دەکات. لەبەر چی؟ لەبەر یوتوومە 0.2 سانتیم لەسەر و لە خوار و لە لای ڕاست بمێنێتەوە، یان بە هەمان شێوە لە خوارەوەش 0.2 مان جێهێشتەوە. ئەمە بە نسبەت ڕێکخستنی ئەو سپەیسانەی کە لە دەوروبەری پەیجەکە هەیە. جاری وایە تۆ پێویستت بەوەیە کە تۆ تەنها پەیجەکە، حاڵەتی پەیجەکە لە لاندسکەیپەوە بیکەی بە پۆرتریت، یان لە پۆرتریت یەکەی بە لاندسکەیپ، هەر پێویست ناگەرچێتە بەشی مارجن. ڕاستەوخۆ توانی لە بەشی ئۆرێنتیشن کلیکەی نووسراوە پۆرتریت لاندسکەیپ. ئەگەر کلیکەم لە لاندسکەیپ، ئەبینین حاڵەتی پێیجەکە لە ستونیۆ بووە بە ئاسۆیی، یان ئەتوانی لێرە کلیکیت و بیکەیتەوە بە پۆرتریت. بابەتێکی ترشمان هەیە کە ئەمان گرنگە بریتە لە سایز. سایز چییە؟ ئێمە ئەو پێیجی کە هەمانە، ئایا بۆچی ئیشێکدە یان بۆچی مەبەستێکدە؟ سایزەکەی چەندە پەڕەکانت؟ ئایا سایزەکان ستانداردە کامەیە؟ ئەو پیجانێکی ئەمە لە ژیانی ڕۆژانەت بەگشتی بەکاری دێنین بریتیە لە A4. A4 چییە؟ سایزێکی ستانداردە، کۆمەڵێک سایزی ستاندارد دانراون بە پی ئەو پیجانێکی ئێستا هەیە. ئیتر تۆ ئەتوانی بە پی ئەم سایزانە یەکێکیان هەڵبژێری. ئەم پەڕانێکی ئمە بەکاریان دێنین عادەتەن سایزەکەیان بریتیە لە A4، یان تۆ دەوێت کتابێک بنووسیت لای خۆتەوە دیزانی کەیت، پێویستە کتابەکە سایزەکەی چەندە، چەند بای چەندە، دەبەدەیە یان دەبەسیە، دەبە بیستە؟ ئیتر ئەو کاتە تۆ بێ قەراردەی پێیجەکانە سایزەکانیان چەند بێت. ئەلەو حاڵەتە پێویستە کلیکی لە بەشی مۆ پێیج سایز، ئەتوانی ئەو کاتە کلیکی لە ویتس و های خۆت دەستکاریکەی. بۆ نمونە ویتسەکەی چەند بێ و بەرزیەکەی چەند بێ پەڕەکە. بۆ نمونە جاری وایە تۆ پۆستەرێک دیزین دەکەیت لە ڕێگای وۆردەوە، ئەلەو حاڵەتەیە پێویستمان بەوەیە کە ویتس و هایەکەی زۆر بێ. ئیتر لێرە کلیک دەکەی لە بەشی پەیپەر، ئیتر لێرە دەستکاری سایز و بەرزی و نزمەکەی دەکەیت بۆ شێوازە. بابەتەکانی تر وردەوردە باس دەکەین ئەوانی تر، بەڵام ئەوی کە گرنگە لێرە ئەوەیە کە چۆن وا بکەین پێیجەکەمان ڕێخین. ئەمە بە نسبەت بەشی لە یاوە. ئەمەی کە گرنگە ئەوەیە کە چۆن وا بکەین اینجا بۆ پێیجەکانمان لە بۆردەرێک دانێم، واتە لێواری بۆ دانێم، قەراغی بۆ دانێم، کەواتە و لەو حاڵەتە ئەچیتە بەشی لێ ئاوت. هەر لێرە کلیکێ بکە، نووسراوە پەیج سێت ئەپ. ئەم بەشە هەموو ئەمانی کە دەیبینین لێرە کەوتۆتە بەشی پێیج سێت ئەپ. کلیکی لەسەر بکە،
ئەم سێک وەشە بچووکە بەشی پێی سێتە دەکرێتەوە کە لە مارجین پێکاتوە کە لێرە دانراوەوە بە هەمان شێوە پەیپەرمان هەیە لەگەڵ لەی ئاوت لێرە لە بەشی مارجین وتمان دەتوانین سپەیسدانین لە لێواری لەسەر و خوار و لای ڕاست و چەپی پەڕەکەەوە یان ئاراستەی پەیزەکەمان پەڕەکەمان بگۆڕین ئیتر لێرە پریڤیوەکە پێشەوەی تۆ گۆڕانکار گۆڕانکاریکردی لێرە پیشانت دەدا ئیتر لێرە نووسرە ئەپلای تو واتە ئایا ئەو گۆڕانکارانی کە لێرە دەیکەیت ئایا بۆ تەواوی دۆکۆمنتەکەیە یان تەنها بۆ ئەو پیجەیە کە تۆیشی لەسەر دەکەیت ئیتر لێرە نووسراوە دە وڵ دۆکمنت واتە تەواوی دۆکۆمنتەکە هەمان ئەو تایبەتمەندیانە وەرگرە ئەمە بەنسبەت مارجین بەشی دووەمیان بریتی لە پەیپەر پەیپەر لێرە ئێمە دوانین دەستکاری سایزەکە بکەین بۆ نمونە لێرە ئێمە سایزی چیمان هەڵبژاردووە سایزی A4 بەڵام ئەتوانین دەستکاریکەی بکەیت بە A3 یان ئەتوانین خۆت کەستەمایزێکی خۆت ئەمەت بیسڕیتەوە بیکەیت بە ژمارەیەکی تر لەو حاڵەتە ئیتر دەبینی لێرە پێیجەکە گۆڕانکاری بەسەرداهاتەوە توانی دەستکاری سایزەکە بکەیت یان من لە یەکەمەوە بە A4 چونکە عادەتەن ئێمە ستاندارد A4 بەکاردێنین بۆ ریپۆرت و ئەم شتانە ئیتر لە بەشی لەی ئاوت کلیک دەکەیت لە بەشی لەی ئاوت لێرە ئەم بابەتە زۆر گرنگە ئەوەیە کە پێمان دەڵێ ئێمە سێکشنەکانمان ئەم پەڕێل لە چەند بەش پێکاتوە ئیتر لە ڤیدیۆی داهاتوو باسیەوە دەکەین کە سێکشن چییە لێرە جارە باسی مە ناکەم ئینجا لێرە هێدر و فوتەر هەیە کە پێم دەڵێ ئایا هێدر و فوتەرەکە بە پێی ژمارەی جووت و تاکی پەڕەکان جیاواز بێ بۆ نمونە هەندێک کتێب هەیە لە لاپەڕە تاکەکانە هێدرەکەی نەوعێکە واتە بەشی سەرەوەی پیجەکە تایتڵێکی نووسیوە جیاوازە لە ئەو پیجانەی کە جووتن ئیتر لەو حاڵەتە تۆ پێویستە ئەمە چێکی بەڵام جاری وایە تۆ پێویستەکە تەنها پیجی یەکەم هێدر و فوتەرەکەی جیاواز بێ ئەو کاتە پێویست ناکات لە هەموو پەڕەکانی تر وەکو یەک بێ لەو حاڵەتە ئەمەیان چێک دەکەین لێرەش ئێجمانەی هێدر و فوتەر ئایا هێدرەکە ڕووبەرەکەی چەند بێ یان فوتەرەکە ڕووبەرەکەی چەند بێ اینجا پیجەکە ئەو ئاراستەی نووسینەکە لە چۆوە دەست پێ بکە بۆ نمونە لێرە نووسراو تۆپ یعنی چی واتە لە بەشی سەرەوە وەکو بینین لێرە کارسەری نووسینەکانمان لە بەشی سەرەوە دەردەکەوێت لە بەرچی لەبەرەوەی لێرە ئەلاینمێنتەکەمان کردووە بە تۆپ بەڵام ئەگەر بڵین سنتەر ئەو لە حاڵەتە کە ئۆکەیمان کرد لەو حاڵەتە پیجەکە ئەلاینمێنتەکە کەوێتە سنتەرەوە کە ئۆکەی بکەم لێرە دەبینین کەوتۆتە سنتەری پیجەکەەوە لە بەشی هۆمیش ئەتوانین دەستکاری ئەمانە بکەینەبینین لێرە کلیکەکە کارسەری مەوسەکە لە سنتەری پیجەکەەوە دەرکەوتوە کەواتەگەر بمەوێت لەسەری سەرەوە دەرکەوێت بای دیفۆڵت چی ئەگەین ئەچیتەوە بەشی لەی ئاوت لێرە کلیک دەکەی پێی سێتە اینجا لێرە نووسرا ڤێرتیکڵ ئەلاینمێنت واتە ئاراستەی ستونی لە ڕووی ئاراستەی ستونیەوە کەوێتە بەشی سەرەوە یان خوارەوە یان ناوەڕاست بۆ من ئەڵێم تۆپ کەوتە تۆپ ئیتر تێکستەکە لە بەشی سەرەوە دەست پێ دەکات سێتە لە بەشی لەی ئاوت ئەم بەشانە هەیە بۆ نمونە لێرە دەڵێ سێکشنەکە لە چۆ دەست پێ دەکات ئایا بە پێی پیجی تازەیە یان بە پێی کەنتینیوس یەک بە دواییەکە ئەمانە لە بابەتێکی تر باسی دەکەم لێرە هێدر و فوتەرمانەیە لە ئایا هێدر و فوتەری هەر پێیجێک بە پێش ژمارەی جووت و تاکەکانی پەڕەکان جیاواز بێ لە یەکتر یاخود نامانەش دووبارە باسی دەکەمەوە ئەوەی کە گرنگە لێرە بۆردەرە چۆن واوکە من بۆردەرێک دانێن بۆ پەڕەکە کاتێک کلیک دەکەی لە بۆردەر بەشی بۆردەر دەردەکەوێت لێرە کە کلی بکەیت لە نان واتە چی واتە ئەم پەڕەی کە لێرە هەیە هیچ لێوارێکی نییە هیچ قەراغێکی نییە کەواتە لە حاڵەتە چۆن بمەوێ قەراغێک شتێکی بۆدانم کلیک دەکەی لە بەشی بۆکس واتە لە هەر چوار لاوە بۆ نمرە تۆ دەبێت کام لایە بۆردەری بۆدانەی واتە لاینی بۆدانەی بۆ نمرە ئەڵێم بەشی لای لێفتەوە بەشی سەرەوە کە کلیک دەکەی لێرە بەشی سەرەوە نامێنێ کە کلیک کرد بەشی سەرەوە دێتەوە یان کە کلیک کرد لەمە بەشی خوارەوەی دەڵێ بۆ نمونە بەشی خوارەوەی نەبێت یان بەشی لای لێفتی نەبێت واتە بەو شێوێت تەنها تۆپ و ڕایتم هەڵبژاردووە بەو شێوازە کە کلیکم کرد لە ئۆکەی دەبینین لێرە ئەو لاینە تەنها لە بەشی سەرەوە لەگەڵ بەشی لای ڕاست هەیە بەڵکو لە بەشی لێفت و خوارەوە دەرنەکەوتووە لە بەرچی لە بەرەوەی ئێمە لە بەشی پێیس سێتە لە بەشی بۆردەر وتومانە خۆمان دیاریمان کردو کاتی کلیک دەکەین لە بۆکس
خۆمان لێرە دیاری دەکەین، بەڵام ئەگە بتوێ هەمووی دیار بێ وەکو لێرە دیارە کلیک دەکەی، ئەبێ لە هەر چوار لاوە هێڵەکەمان هەڵبژاردووە. اینجا لە بەشی ستایل ئەوە گرنگە چۆن وا بکەین ستایلەکە دیار بێ و جۆری ستایلەکە بگۆڕین جۆری هێڵەکە، ئیتر کۆمەڵێک ستایلمانە، ئیتر ئەمانە توانی هەڵبژێری لە خوارەوە. توانی ڕەنگەکە دەستکاری کەیت، لێرە ویچسەکەی توانی دەستکاری کەین، واتە ئەستوریەکەی چەند بێ، ئیتر ڕەنگەکە بە ئارزی خۆتە هەر ڕەنگێک بێ. لێرەش کۆمەڵی ئارتمان هەیە، کۆمەڵی وێنەی هونەریمان هەیە، ئیتر دەتوانی بەکاریان بێنیت بۆ چوارچێوەی پەڕەکانمان. بۆ نانم بۆ شێوازە ئەمەم هەڵبژاردە ئەم جۆرە، ئەڵێم ئەمە ئەم چوارچێوەی کە من دامناوە بۆ هەموو پەڕەکان بێ، بۆ هەموو پەڕەکانی تریش بێ، ئەڵێم بەڵە کلیک دەکەم لە ئۆکەی. کاتێک کلیک دەکەم دەبینم لێرە بەو شێوازە دەرکەوتو ئەم چوارچێوەی کە دەیبینیت، بەو شێوازە توانین چوارچێوە بۆ پەڕەکانمان دابنین. دووبارە هەر لە بەشی پێیست بەگەر بچینەوە بوو هەوێ لە بەشی بۆردەر، لێرە کۆمەڵێک قاڵبی تر هەیە شادۆمانێ، واتە ئەم جارە توانین سێبەریش دانین بۆ لاینەکان بۆ چوارچێوەکە، یان بە شێوەی سری دی بێ، ئیتر کەستەمایزی شێوە خۆمان دەتوانین شت دەستکاری کەین. ئیتر ئەمە بەنسبەت دانانی چوارچێوە ئەم شتانە بۆ پەڕەکانمان. لەوانەی داهاتوو دێنە سەر باسێکی زۆر گرنگ کە ویشبریتییە لە بابەتی بەشی ئینسێر، چۆن وا بکەین، چەند پەیجێ دروستکەین، ئیتر پەیجەکان بسڕینەوە، هێدەر و فوتەر دانەین، یان وێنەیەک یان شتێک بێنینە ناو بەرنامەی وەرد بتوانین بەکاری بێنین.